جا ئێمە لە ئەم تەوەرە قساکەین لەسەر ئەوەی کە ئەم پەیوەندیانە لە نێو ئەندامانی خێزانە، دواتر لە نێو هاوڕێکانە، لە شوێنی کار، بە شێوەیەکی گشتی لە کۆمەڵگایا ئەبێ چۆن ڕێک بخرێت. کەسی وامان هەیە بۆ نموونە ئەڵێ من لە شوێنی کارەکەما ئیشی خۆم باش ئەکەم چ پێویستم بەوە هەیە بۆ نموونە لەگەڵ کەسانی هاوکارما لەگەڵ کەسانی سەرووتر لە خۆما پەیوەندییەکی گەرم دروست بکەم یاخود بۆ نموونە لەگەڵ هاوڕێکانا ئەبینیت زۆر پەیوەندی گەرم و گوڕی نیە ئەڵێ من زیاتر حەزم لەوەیە تەنیا بم ئێمە قساکەین لەسەر ئەوەی کە بەڕاستی مرۆڤ بۆ پێویستی بەم پەیوەندیانە هەیە و لەگەڵیشا چۆن سنووریان بۆ دابنێت کەسی وا هەیە ئاری زۆر لە پەیوەندیەکانا سارد و سڕە لەم ڕووە کێشەی بۆ دروست ئەبێ کەسی وا هەیە بە پێچەوانەوە زیا لە ڕادە پەیوەندیەکانی گەرم و گوڕە بەداخەوە ئەبینی ئەبینی زیا لە ڕادە لەو سەرەوە ئینجا کێشەی بۆ دروست ئەبێ. قساکەین لەسەر ئەوەی کە سنووری ئەم پەیوەندیانە بە چ شێوەیەک بێ بۆی کە پەیوەندیەکی تەندروست بێت و قازانج بە مرۆڤ بگەیەنێ. لەسەر ئەم تەوەرە دوێن بە میواندارەتی بەڕێز دکتۆر ئەرسەلان سەید زادە کە بەڕێزیان مامۆستای زانکۆن و هەروەها دکتۆرایان هەیە لە گەشەپێدانی مرۆییدا. دکتۆر ئەرسەلان سڵاوت لێبێت زۆر بەخێر زۆر بێی دکتۆر بەخێر گیان. بێی. سڵاو ڕێزم هەیە بۆ ئێوەی ئازیز و بۆ بینەرانی خۆشەویستیش. زۆر بەخێر بێی. دکتۆر بێگومان هەموومان ئەزانین کە مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە، بەڵام وەکو پەیوەندی بۆ ئێمە پێویستمان بە پەیوەندییەکی سەلامەت و تەندروستە، ئەمە چۆن قازانج بە ئێمە ئەگەیەنێ؟ من ماوەیەکە سەرقاڵی ئەوەم کە کۆمەڵێ سیمینارم لەم بابەتانە پێشکەش کردووە. ئەم چاپێکەوتنەی ئێوەش دەرئەنجامی ئەوەیە کە بۆ بەڕێوەبەرایەتی چاپ کاک هاوڕێ کە بەڕێزان لێرەیە بابەتێکمان پێشکەش کردن لەوێ ئەیش وتی با بێین ئەم بابەتەش نەقڵ کەین بۆ ناو تیڤی و خەڵکیش بیبینێ. دەستان خۆش. زۆر بەخێر بێی. دەرئەنجام ئێمە کە ئەمانەوێ هەر شتێک دروست کەین خاتوون بۆ ئەگەڕێینەوە باشە خەڵکی پێش ئێمە کە پەیوەندیەکانیان دابڕاندووە گەیشتوونەتە چی ئەو کەسانی کە پەیوەندیان هەبووە گەیشتوونەتە چی؟ باش. یانی ئەگەر ئێمە بگەڕێینەوە بۆ کۆمەڵێ نووسەر کە لەسەر ئەم بوارە شتیان نووسیوە. باشە بۆ ئەمانەیان نووسیوە؟ ئێمە ئەگەینە چ شتێکەوە؟ کەسێکی وەکو شۆپنهاوەر کە 1788 ژیاوە هەتاکو 860 ژیاوە. ئەم پیاوە فەیلەسوفێکی ئەڵمانییە، نەک فەیلەسوف تەبعەن عەبقەری بووە ئەم پیاوە لە 25 ساڵیا دکتۆرای هەبووە لە جامیعەی بەرلین دەرسی وتووەتەوە بەس گرفتەکە ئا لەیرایە ئەم پیاوە ئەگەر بگەڕێینەوە بۆ ژیانی لە 17 ساڵیە باوکی ئینتحاری کردووە دایکی گرنگی پێ نەداوە ئەزانن ئەم پیاوە 20 ساڵی ڕێک مامۆسای زانکۆ بووە لە یەک ژووری هوتێلێکا ژیاوە بەس بیری لەوە کردۆتەوە ئایا ئەم ژیانەی کە ئەو پیا تێ ئەپەڕێ ژیانێکە بەدڵی خۆیەتی یاخود بەدڵی خۆی نییە دوو کتێبی جوانی تاوان کۆمەڵە کتێبی هەیە کە پەیوەندی بە بابەتی ئێمەوە هەیە دوو کتێبی زۆر جوانی هەیە کە بە عەرەبی ئەگەر بیڵێم و ئەتوانین بیکەین بە کوردی فن الحیاة الحکیم فن الحیاة السعید هونەری ژیانێکی باش چۆن بتوانم ژیانێکی دانایی بەرمە سەر هاتووە بە حوکمی ئەوەی ئەو لە ژینگەیەکی خراپا ژیاوە ئێمە لە ژینگەیەکی باشا ئەژین ئێمە هەر کەسێک لە ئێمە خێزانێکمان هەیە خانەوادەیەکمان هەیە کۆمەڵێ هاوڕێمان هەیە ژیانی ئێمە زۆر باشترە بەس ئەو دێ بە ئێمە ئەڵێت هاتووە دەربارەی ژیانی ژیژکەکان ژیژک کە ئەزانین ئێمە دڕکی زۆر زۆرە ئەڵێ لە شەوێکی زۆر ساردا کە سەرمایان بووە ویستویانە بگەن بە یەک کە ویستویانە بگەن بە یەک ئینجا زانیویانە چەند دڕکیان زۆر ئەی کە دوور کەوتونەتەوە سەرماکە زەفەری پێ هێناون ئەویش ئەڵێ مرۆڤ هەر کەسێک لە ئێمە کۆمەڵە تایبەتمەندی باشمان هەیە و کۆمەڵە تایبەتمەندی خراپمان هەیە کە من نزیک ئەبمەوە لە کەسێک ئەم یاسایی ئەو دایناوە لە ساڵی 1851 قسەی لەسەر ئەم بابەتە کردووە کە نزیک ئەبمەوە لە هەر کەسێک ئەکرێ من زەرەر بە یەک بگەیەنین کە ئەی دوور بووم هەر زەرەرم پێ ئەگا لەبەرئەوە بێ من یاسایە بگونجێنم کە لە تۆش نزیک بم زەرەرێشت پێ نەگەیەنم. دڕگەکەم پێ نەچەقێ. تەبعەن ئەمە وا ئەکا کەسێک وەکو ستیفن جۆبس خۆتان هەمووتان ئەیناسن کە یەکێک لە دامەزرێنەرانی ئەپڵ کە 56 ساڵ ئەژی بە سەرەتانی پەنکریاس ئەمرێ ئەو کاتی کە خاوەنی 7 میلیارد دۆلار بووە باس لەوە ئەکا من ئەگەر پێویستم بەوە بوو کەسێک شۆفیری سەیارەکەم بۆ بکا کەسێکم دەسەکەوێ. ڕاست. ئەگەر بمەوێ کاتژمێرێک بکڕم بە 30 دۆلار بیکڕم یاخود بە 30 هەزار دۆلار بیکڕم هەر پێ بڵێ کاتەکە چەندێک. وایە هەمان کارە بۆ کەم. ئەگەر بمەوێ خانوویەکی زۆر گەورەم هەبێ. لەگەڵ خانوویەکی بچووکم هەبێ هەر تیایا ئەژیم. بەس کی ئەتوانی ئازاری ئەم نەخۆشیەم بۆ هەڵگری؟ کی هەیە؟ جگە لەو کەسانەی کە نزیکن لێمەوە کە دێن دڵنەواییم ئەکەن. لەبەرئەوە ئەڵێ خوای پەروەردگار ئەم مرۆڤە جوانانەی داوە بە ئێمە با ئێمە پارێزگاریان لێ بکەین. ئەگەر ئێمە نەتوانین پارێزگاری لەمانە بکەین ئەی کێ بتوانێت پارێزگاریان لێ بکە؟ حتا خاتوونێک برۆنی وێر باش ئەم خاتوونە nurse بووە سستەر بووە لە یەکێک لە نەخۆشخانەکانی ئوسترالیا پزیشکەکان هەر نەخۆشیێکیان جواب بکردایە و بیان وتایە ئیتر ئەمە تەواو بووە ئەمیان دائەنا سەرپەرشتی ئەکرد کە دایان نابوو سەرپەرشتی بکا ئەم خاتوونەش بە بیریا هات وتی باشە بۆم پرسیارێ لەمانە نەکەم بڵێم ئەگەر ژیانتان بۆ بگەڕێتەوە چی ئەکەن ئەوان تەڵم پێنج خاڵیان باس کرد ئەم پێنج خاڵە بۆتە کتێبی ئێستا بە ئینگلیزی هەیە بە عەربی هەیە بەس نازان کراوەتە کوردی بەڵێ ئەو پێنج خاڵی کە تۆ پەشیمانی نەتکردووە لە ژیانت من یەکێکیان باسەکەم باش پارێزگاری لەو هاوڕێیانەم کە هەمبووە و نەمتوانیوە لەگەڵیانا بگونجێم. ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان کە من کۆمەڵی هاوڕێی چاکم هەبووە، هاوڕێی جوانم هەبووە لە ژیانی خۆما. چەند خۆشە ئێستا کە تۆ ئەگەیتەوە بە هاوڕێ مناڵەکانت یادەوەریە جوانەکانت باسەکەی لەم سانسۆرە دەرئەچی ئا ئێستا ئێمە هاتووین ناتوانین هەموو شتێ بکەین. ڕاستە. چونکە ئەڵێم من گەیشتوومەتە تەمەنێکەوە پێم ئەڵێن مامۆسای زانکۆ پێم ئەڵێن چی پێم ئەڵێن چی بەڵام کە ئەگەڕێمەوە بۆ لای ئەو ئەگەڕێمەوە بۆ ئەو کاتەی کە لەگەڵ ئەوا ژیاوم. خودی ڕاستەقینەی خۆی ئەوەی کە دەرەخا. من ئەمەوێت. باش. لەبەرئەوە بەڕێزان ئەوانەی کە بەرەو کۆتایی ڕۆشتوون ستیفن جۆبس بووە یاخود ئەو کەسانەی تر بوون چیان بە ئێمە وتووە؟ بە ئێمە ئەڵێن وەرە ژیانێک دروست کە کە ئەم ژیانە تیایا ئیسراحەت بی. ئیسراحەتی بە تەنها نایەت. من ئەگەر ئەو پەڕی دەوڵەمەند بم پارەم لێ کۆ ئەبێتەوە بەس ئەو خەڵکی کە لە چواردەوری منن هەمووی خەڵکێکی بەرژەوەندی خواز. ڕاستە. حەتتا ئەو کاتەی کە من هەم بێ لەگەڵمایە ئەی کە نەما چیم بەسەر دێ؟ لەبەر ئێمە ئەبێ بیر لەوە بکەینەوە. ئەو سیمینەرەی بۆ کاک هاوڕێ ئەوانم کرد من چۆن بتوانین جارێکی تر پەیوەندیەکانمان ڕێک بخەینەوە. باشە جا ئەمە پرسیاری بەرنامەکەی ئێمەشە دکتۆرە سەلام بەڵام من هەر لە نەزەرەکەی با بڵێن تیۆرەکەی شۆپنهاوەر ئەمەوێت پرسیارێکی تر کەم. باشە. یانی ئێستا زۆر کەس هەیە چێژ لە تەنیایی وەرەگرێ پێی وایە دووربوون لە کۆمەڵایەتی بابەتێکە بنیاتی کەسایەتی ئەو دروست دەکات خۆی لە بنەچەدا وایە لە زانستی گەشەپێدانی مرۆییا وایە یان ئەوەی کە هاوکارم سەحەر باسی کرد مرۆڤ بوونەوەرێکی کۆمەڵایەتییە بەبێ ئەوانی دی ناتوانێت کەسایەتی خۆشی دروست بکات کامیان ڕاستە؟ ئەگەر من لە یانی کۆمەڵناسییەوە دەست پێ بکەم باشە ئینجا ئەچمەوە بۆ گەشەپێیان. باشە. پیاوێکی وەکوو ماسلۆ کە هەرەمەکەی باس کردووە. باش. باشە خاڵی یەکەم کە قاعیدەی هەڕەمەکەیە باس لە چی ئەکا پێویستیەکان فسۆلۆجیەکان. فسۆلۆجیەکان ڕاستە. باسی دووهەمیان یەکێک لە بەشەکانی ئێمە ئیتر دەست پێ ئەکا بوونی ئاسایشێکی دەروونی. ڕاستە. ئەها ئاسایشی دەروونی قۆناغی دووهەمە. من قۆناغی یەکەم ئەوەیە ژیان دابینەکەم ئەی قۆناغی دووهەم من ئەبێ ئاسایشی دەروونی ئاسایشی دەروونی بە تەنها نابێ. ئینجا قۆناغی سێهەم پێی وترێ تەقدیری زات، چۆن خەڵک ڕێز لە من ئەگرێ من چۆن ڕێز لە خەڵک ئەگرم، کەوابێتە من ئەگەر بمەوێت بگەمە ئەوەی کەوا ژیانێکی باش بەرقەرار کەم، ئەمە زانایان قسەیان لەسەر کردوە خۆ قسەی من نیە، ئەم پیاوە زانایەکی کۆمەڵناسی هەموو جیهانە کە هاتووە باس لە بیردۆزێک ئەکا کە من بە تەنها دیارە من بە تەنها ئەمەوێ بژیم کاک ئاری دڵنیابە لەوە ئەمەوێ لە کۆمەڵێ شت خۆم بدزمەوە باشە من پرسیار لە جەنابت کەم مرۆڤ ببەخشێ خۆشە یان وەرگێ خۆشە هەردووکی پێما بێ خۆشە بەس ئەگە خۆشتر بەخشینەکە زیاتر بەخشین چێژ لە خۆشترە بەخشین من ئەو کاتەی کە ئێستا قسە بۆ بەڕێزتان ئەکەم یاخود بینەرێکیش کە ئێمە ئەبینێ. باشە. چێژ وەرگرێ لێ ئێمە خۆشە یان هاوخەممان بێ خۆشە؟ چێژمان لێ وەرگرێ. ئەها کەوابێتە ئەگەر من هاتم خۆم خستە سوچێکی قەناعەتەوە زۆر کات زۆر کات ئێستا کەسێکی وەکو ئەفلاتۆن باشە کتێبێکی نووسیوە بە ناونیشانی المدینە الفاضلە شارێکی نموونەیی خۆی لە ئەشکەوتێکا ئەمرێ ئەزانی بۆ؟ چونکە عەقڵی لە قیمما بووە تەحەمولی عەقڵی خەڵکی نەکردووە بەس ئەمە ئەوە ناگەیەنێ ئێمەش بڕۆین ئەمەی ئەو بکەین. ئەوە ئەگەیەنێ پیاوێکی وەکو هیوجین کە هەر فەیلەسوف بووە 300 ساڵ پێش زایین ژیاوە، ڕۆژێکیان بە چرایەک و ئەچێتە ناو بازاڕی ئەسینا. کە ئەچێتە ناو بازاڕی ئەسیناوە خەڵک لێی کۆ ئەبێتەوە. پێی ئەڵێن ئەو باشە بەم ڕۆژە ڕووناکە خێرە چرات بەدەسەوەیە؟ ئەویش ئەڵێ من بەدوای مرۆڤ ئەگەڕێم. ئەبێ مرۆڤایەتی بنیات بنێینەوە. ئێمەش کاک ئاری گیان ئەبێ جارێکی تر بە قۆناغێکا تێپەڕیبین ئێمە ناخۆشیەکان، ناهەمواریەکان، تەکنەلۆژیا، پێشکەوتن خەریکە پەراوێزمان ئەخا. بەڵام هەمیشە خۆشمان ئەگێڕینەوە، بۆ خۆمانی ئەگێڕینەوە، هەتا هیچ نەبێ بۆ مناڵە بچوکەکانمانی ئەگێڕینەوە، بەخوا ژیان خۆشتر بوو جاران، بەخوا پەیوەندیەکان باشتر بوو. ئەم قسەیە بۆ نەکەین بە کردار؟ بۆ؟ بۆ بۆ نەمان کردووە؟ بۆچی نایکەین؟ باشە بۆ نایکەین؟ بۆچی؟ ئێستا بەڕێزتان هیچ نەبێ هیچ نەبێ ڕۆژی شەش حەوت سەعات لێرەن. ئەم شەش حەوت سەعاتە تۆ بوا سەیر کەیت بەس فەقەت ئەوەیە کارە و تێی پەڕێنی باشە یاخود بێتە بنیادنانێک بۆ تۆ یاخود بێتە هاوبەشییەک بۆ تۆ ئەم هاوبەشییە ئەم هاوڕێیەتییە ئەم پەیوەندییە هەروا دروست نابی پێویستی بەوە هەیە بەڕێزت کە دێیتە ئێرەوە تۆزێک لە میوانەکەت تێبگەیت، لە هاوڕێکانت تێبگەیت، بزانم ئەو شتەی کە بۆ خۆم پێم ناخۆشە. ئێمە زۆر کات کە مناڵ بووین ئەها کەسێکمان ئەبینی ئەمانزانی بە شتێک تووڕە ئەبێ چیمان ئەکرد؟ هەر لە دوورەوە ئەها تووڕەمان ئەکرد. باشە من هەموو جارێ ئەڵێم باشە جارێ تووڕەمان کردی دوو تووڕەمان کردی سێ تووڕەمان کردی ئیدە ڕەحمەتت لێ بێ تێبگە تۆش دەبێ ڕۆژێک تووڕە مەبە یەک ڕۆژ تووڕە نەبووایە ئیتر ئێمەش وازمان هێنا بەینی خۆمان بەس چییە باشە کە من ئەزانم ئەم هاوڕێی من بمەوێ و نەمەوێ ئیشمان بەیەکەوەی ڕۆژانە یەک ئەبینین باشە من تووڕێکم خۆشتر یاخود تووڕەی نەکەم لێی تێبگەم خۆشە یاخود ئەو لە من تێبگا خۆشە. ئەخر دکتۆر ئەم هەنگاوە لە کاتێکا خۆشە هەردوو لایەنەکە بەرەو یەک هەنگاو بنێن تەنیا کوردەواری قسەیەکی ئەڵێت بە دەستێک چەپڵە لێ نادرێت مەبەستمە تاکە لایەنە لەوانەیە نەکرێت سەرکەوتوو بێت. باشە ئینسانی گەورە لە کۆمەڵگا بۆچی پێویستە کە بتوانێ من دائیمەن ئەڵێم لێبوردەیی خەڵکی گەورە ئەتوانێ بیکا خەڵکی بچکۆلە ناتوانێ بیکا. بێگومان. ئەم کەسەش کە پلانی هەیە بۆ ژیانێکی باش کە من پلانێکم هەبێ بۆ ژیانێکی باش ئەسڵەن ستیفن کوفی لە کتێبەکەی ئەو حەونەریتەی کە بۆ خەڵکێکی چالاک هەیە حەو خاڵی باس کردووە سێ خاڵیان بنیادنانی تاکە کاک ئاری سەحەر خان من چۆن خۆم بنیاد بنێم ئەگەر خۆمم بنیاد نەمیاد ناتوانم بێم کۆمەڵگا بنیاد بنێم بێگومان سێ خاڵەکەی تر بنیادنانی خەڵکە چۆن بتوانم خەڵک تێپەڕێنم ئەزانی خاڵی چوارەم ئەڵێ چی ئەڵێ هەوڵ مەدە خەڵک لە تۆ تێبگا هەوڵ بدە تۆ لە خەڵک تێبگەی چونکە ئەگەر من شەڕی ئەوەم کرد خەڵک من بناسێ بزانێ من چیم، پێویستیەکانی من چۆنە، عادەتەکانی من چۆنە، خەڵک مراعاتی منی کرد، باشە قوتی من لە کوێیە؟ ڕاست. ئەو کاتە من زەعیفم، بە قورئان لاوازم. خەڵک دایمەن ئەڵێن بەخوا ئەمە زوو عاجز ئەبێ با ئاگامان لە دڵی بێ، زوو توڕە ئەبێ با ئاگامان هەر لێی بە بێ. قسەکەی جەنابت هەنێک جار وەک مناڵێکەی لێ دێ ئەزانن ئەم خاڵی لاوازی چیە بەوە زیاتر ڕەحمەتت لێ بێ. لەوانەیە لەبەر توڕەی قسەیەکی بکەن. ئەم خاڵە کە ئەم کردوێتی بە چوارەم ئەزانی پێنجەم باس لە چی ئەکا؟ ئەو بە عەرەبی ئەڵێ تەکاتف. تەکاتف لە کەتفەوە هاتووە. ئێمە چۆن بتوانین شان بە شان یەک بەرز کەینەوە؟ من هەرگیزە ناتوانم من بەرز ببمەوە. زانی بۆ؟ چونکە ئەگەر خۆشەویست نەبم، ئەگەر پەیوەندیکی باشم نەبێ، خەڵک پاشقولم لێگری. خەڵک هەوڵ ئەدا من بخات، خەڵک هەوڵ ئەدا ڕەخنەم لێ بگرێ. بەس ئەگەر هاتوو من وتم ئەم پرۆژەی من پرۆژەیەکشە بۆ ئێوە. ڕاست. پرۆژەی بنیادنان و پرۆژەی دروستکردن پرۆژەی تاک نییە. هەمیشە گروپ گرنگترە لە تاک. لەبەر زۆر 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 گرنگە خاڵی یەکەم لە یەک تێبگەین، خاڵی دووەم بەیەکەوە بگونجێین. چونکە ئەگەر من بەیەکەوە نەگونجام، ئێمە هەموومان جیهانێکی تایبەتین. پیاوێک وەک ئەنیس مەنسوور ئەڵێ بە باوک و دایکەکان ئەڵێ، ئەڵێ وا مەزانە مناڵەکانی تۆ مناڵی تۆن و لە خۆت دەچن. مناڵی ئەو زەمانەن کە تیایا ئەژین، کە تیایا لەدایک بوون. ئەزانی یەکێک خاتوون لە گرفتە پەروەردەیەکانی ئێمە زۆر کات ئەمانەوێ مناڵەکان لە ئێمە بچن. زۆر کات ئەمانەوێ حەزی مناڵەکە کە خۆم بەدیم نەهێناوە لەوا بەدی بهێنم. ئەی باشە لە ڕێی ئەو خوایە. ئەو لە کوێ ئەژی و من لە کوێ ئەژی، حەزی ئەو لە کوێیە و حەزی من لە کوێیە. لەبەرئەوە ئەبێ ئەها ئەو خۆگونجاندنە لە خێزانێکەوە دروست بێ، بۆ خوێندنگایەک دروست بێ، بۆ ناو کارەکان دروست بێ، بۆ ئەوەی بتوانین پێکەوە هەڵبکەین نەک پێکەوە شەڕمان بێ. باش دکتۆر ئەرسەلان زۆر جوان ماشاءاللە شیو کردەوە بەڵام هەندێک ها تێچوون هەیە ئەمانە بۆی زیاتر بینەران ڕوون بێ لەلای ئێمە بە بە خێزانی لەدایک ئەبین ینی لە نێو خێزانا گەورە ئەبین خێزان فێری بەها کۆمەڵایەتیەکانمان ئەکا فێری ئەومان ئەکا لە دەوری یەکتر بژین بەڵام کاتێک کە شتێک دێتە ئاراوە پێڵێن بەرپرسیارێتی پێڵێن کار و پیشە سێرێکی دابڕان دروستە بێت لەم کۆمەڵگایە هەر بەڕاستی سروشتی ژیان وایە پیشە وا لە مرۆڤ کات کە لە کۆمەڵگا داببڕێت کارەکەت وات لێ بکات لە کۆمەڵگا داببڕێ تۆ باسی شتێکت کرد وتت باوک و دایک ئەیانەوێ کۆپی پەیستی مناڵەکانیان بن لە کوردەواری خۆماندا زۆر زاڵە دایە ببینەوە دوێتە بخوازە و کچ حەزەکا هاوسەرەکەی کە داهاتوو زەواجی لەگەڵاکە پاڵەوانەتەکەی یعنی وێنای پاڵەوانەتی باوکی لە مێردەکەیا ببینێتەوە پیاو بە هەمان شێوە حەزەکات وێنای پاڵەوانەتی خێزانەکەی لە دایکیا ببینێتەوە ئەم وێناکردنە کۆمەڵایەتیانەش زۆر جار جۆرێک لە فەلسەفەی کۆمەڵایەتی بوونی کوردی پێوە نییە. بەس من یەک پرسیارەکەم کاک ئاری ئایا ئەم خاتوونە. ئەگەر وەڵامەکەم نەزانی بۆ خۆتی بەجێ. نا بەسەر چاو نا ئەسڵەن ئەو پرسیار مەبەست نییە لە جەنابت بکەم هەر وەکو پرسیارێ لە خۆمانی ئەکەین ئایا ئەم خاتوونە لە ژیانی دایکی ڕازییە؟ ئایا ئەم کاکەیە لە ژیانی باوکی ڕازییە؟ زۆر جار لەوە ئەچێ نەخێر. ئەی باشە بۆچی دووبارەی کاتەوە؟ ڕاستە. ئەها من ئەڵێم کاک ئاری سێ شتێ ژیانی مرۆڤ کۆنترۆڵ ئەکا بەینی خۆمان بێ کات، باشە باشە چیتر لەش ساغی سەروەت و سامان ڕاست وەکو جەنابت وتت کابەتە کات ئێستا قەت زەحمەت هەرسیانە لە دەستکەوی دەکەن منی گەنجێتی و هەرزەکاریە زۆر کات کاتێکی زۆر بەتاڵت هەیە وایە مۆنیە سپاس بەخوا لە ساقیش بەس پارەت نی کە وەکو منت لێ دێ ڕابڕاوێنمە ئەسە دەرسم وتۆتەوە بە پەلە پەل هاتوومەتە ئێرە ئێوارە شتێکی کەم هەیە نەمپەرژێتە باڵ و مناڵم بەڵام لەوانەیە لە ساغیش بی لەوانەیە وەزعی دارەیت خراپ نی بەس تۆزێک کە بە ساڵا ئەچیت چی لێ دێ کاتت بۆ ئەگەڕێتەوە بەس وزەکەو نەماوە وزەکەت نامێنێ لە ساغیەکەت نامێنێ کە من ئەم مەعریفەم لا گەڵاڵە ئەبێ بۆ نەیەم ڕێکی بخەم بۆ نەیەم ئێستا بزانم کە گەنجم چی ئەکەم. دکتۆر ئەمە غیابی ئەقڵەکەیە کە باسی ئەکەین 100% برادەرێکم وتی وتی کاتێک پارەم هەبوو ئەقڵم نەبوو کە ئەقڵم هەبوو پارەم ئێمە کێشە من با نەڵێم عەقڵ چونکە کاک ئاری هەر بە کەس بە هەر کەسێ بڵێی بێ عەقڵی کەس بێگومان کێشەی مەعریفەمان هەیە مەعریفە ئا ئێمە کێشەی مەعریفەمان هەیە کە من ئێستا بۆ نموونە من هەموو جارێ بە مناڵەکانی خۆم ئەڵێم ئەڵێم باشە باوک و دایکێکی نەخوێنەوار منیان گەیاندۆتە ئائێرە باشە من نەتوانم تۆ بگەیەنمە شوێنێکی باشتر وەڵڵاهی کەوابێتە من کەمتەرخەم بووم ئێوەش هەروەهایە ئەو بینەری بەڕێزیش کە ئێمە ئەبینی هەروەهایە کابێتە ئێمە یەکێک لە کێشە زۆر گەورەکانمان من فێر مناڵەکەم فێرەکەم ئەڵێم ئامانج و هەبێ لە ژیانە ژیان بێ ئامانج نابێ بەس ئایا پلانی بۆ دانێن بۆ ئامانجەکەی ئەمەی بۆ دائەنێم بۆ نمونە یەکێک لە کارەکانی ئێمە بوونی کەسێکی کۆمەڵایەتییە. بوونی کەسێکە کە هەست بە خەڵک بکا. کە من هەستم بە خەڵک کرد، خەڵک هەستم پێ ئەکا. بوون بە ئێمە با لە مەعریفە گشتییەکە، لە بوارە ئینسانییەکە، لە بوارە مرۆڤایەتییەکانا لە یەک تێبگەین. چونکە من با لە هەموو شوێنەکانا سەرکەوتوو بم. وەکوو ستیفن جۆبس وتی. با لە هەموو شتێکا سەرکەوتوو بم من. بەس ئەو کاتەی کە پێویستم بە خەڵکە خەڵکم لە چواردەور نەبوو چی بکەم؟ دکتۆر هەر لە درێژەی قسەکانی جەنابت، ئێمە ئەو خەڵکانە چۆن هەڵبژێرین؟ چون هەشمانە نمونەی وا لەگەڵ کەسانە کە زۆر تێکەڵ ئەبێت بەڵام لە پڕا دوایی بۆی دەرئەکەوێت دوای تەمەنێکی زۆریش ئەم کەسە گونجاو نەبووە بۆ ئەوەی کە ئەو هەموو کاتەی ئەو بۆ سەرف کردووە. چۆن کەسە گونجاوەکان بدۆزینەوە؟ هەموو کەسێ گونجاوە بەڵام بەڵام جۆری پەیوەندیەکەی کە ئێمە دروستی ئەکەین لەگەڵیا چۆنە؟ زۆر کات من پێویستم بە کەسێکە خۆمی بۆ هەڵڕێژم شتەکانی ناخمی بۆ بڵێم کە یەکەم کەس دەستمەکەوی هەموو شتێکی پێڵێم ئەمە وا ئەکە کە ئەم یەکەم کەسە من هێشتا تاقیم نەکردوێتەوە. نەمزانیوە گونجاوە یاخود نەگونجاوە. یەعنی ئەبێ بە قەد کەسەکان تۆ لێی نزیک بیتەوە؟ من ئەسڵەن جارێ یەکێ لە شتە زۆر زۆر گرنگەکان ناکرێ هەر شتێک کە لە ناخی خۆما بێ بۆ خەڵکی هەڵڕێژم. حەتا شاعیر کاتی خۆی وتوێتی، اذا ضاق صدر المرء عن کتم سره فصدر الذی یکتم السر اضیق، تخوا من نهێنییە خۆم نەتوانم هەڵی بگرم تۆ ئەتوانی هەڵی بگری؟ ئا جا ئەمە مەبەستەکە لێرایە. من ئەو کەسانەی کە پۆلێنیان ئەکەم حەتا لە عەرەبیە کاک ئاری لای ئێمە بە حوکمەوەی زمانی ئێمە تا ئێستا خۆزگا ثانی ئەو بەڕێزانەی کە پسپۆڕی کوردین ئیشێکیان لەسەر ئەمە بکردایە. بێگومان ئەوە خەمی ئێمەشە. زۆر زۆر خەممانە بەڕاستی لە عەرەبیە بۆ نمونە هاوڕێیەتی صدیق هەیە ڕەفیق هەیە زەمیل هەیە صاحب هەیە خەلیل هەیە قەرین هەیە تۆ سەیر کە ئەو هەموو وشە بۆچی دانراوە؟ ڕاست. بۆ ئەوەی هەر کەسێک و من بتوانم لە کوێ بزانم کوێی جێ ئەکەمەوە، چۆن لەگەڵ خۆما ئەیگونجێنم. ئێمە هیچ نەبێ هیچ نەبێ کە ئەمە ئەڵێین هاوڕێ ئەبێ پلەبەندێکیان بۆ دابنێین. ئەم هاوڕێیە ئایا نەمبەر یەکە لای من؟ ئەتوانم هەموو شتێکی لا بڵێم، ئەتوانم خەمەکانی بۆ باس کەم، چونکە ئەگەر من بمەوێ هەر هاوڕێیە تاقی بکەمەوە تخوا بەس تاقی مەکەنەوە، تۆ ئەو قورئانە تاقی مەکەنەوە، بەس تووڕەی کە. تۆ ئەزای چ شتێک هەڵ ئەڕژێ کە لە ناخیایەتی. مرۆڤ لە توڕەبوونەکانانەت. هەموویت بۆ ئەڵێ کە ئەوەی کە ئەوەی کە تۆ خۆشت داوێ جاری وایە نەتوتبێت بۆت ئیزافە ئەکا. ڕاستە. کاتە دکتۆر ئەوەی کە ئەوترا جاران سەفەر و مەعامڵە کەسەکانە بۆ دەرەخا ئێستا توڕە کردنەکە. 100% یانی هەتا ئیمامی شافعی یەکێ لە قسەکانی کە ئەڵێ بۆ نمونە سەفەر کە یەکێک لە خاڵەکانی ئەڵێ وە صحبەت ماجدی بۆت دەرئەکەوێ ئەم هاوڕێیەی تۆ چ هاوڕێیەک چۆن لەگەڵتا هەیە هەتا کاتی خۆی من بیرم بێ حاجی مەکی تەمسیلێکی هەبوو پێی ئەوت هاوڕێونیەکم هەیە من ئەگەر بینی بێتان و بیرتان بێ بۆ چونکە ئێمەش ناکرێ خۆ هەموو کەسێ بڵێین هاوڕێیە ئەم کەسە ئەکرێ هاوڕێی کارم بێ ئەم کەسە ئەکرێ هاوڕێی ڕێگام بێ ئەم کەسێ ئەکرێ هاوڕێی بۆچوونەکانم بێ، هەندێکیش هاوڕێی ژیارمن، ژیانم بەبێ ئەوان جوان نییە. ئا لەبەرئەوە ئێمەش ئەکرێت ئێمە کە کاتێک کە باس لە پەیوەندی ئەکەین ئەم پەیوەندیانە ڕێک بخەینەوە بە شێوازێکی جوان. باوەڕم پێ ئەکەیت هەموومان هەست بەو فەراغە ئەکەین، هەموومان هەستی بە بۆشاییەک ئەکەین. جاری وایە بیر ئەکەیتەوە ئا ئەم کاتە بەرمە سەر لەگەڵ کییە؟ هەر دەست ئەبەی بۆ هاندێکەت بۆ ناو هاوڕێکانت بۆ ناو ژمارەکەت خوا خواتە کەسێکت دەست کەوێ تۆزێ قسەی لەگەڵا بکەی ڕاست تۆزێک کاتێکی خۆش بەریتە سەر کەچی دەستت ناکەوی هەرچەند نا ئەگەر پۆلێنت کردبێ دەست دەکەوێ جاری وا هەیە جاری وا هەیە من هەموو کاتێ ئەڵێم خاتوو سەحەر ئەو کەسەی کە منی خۆش ئەوێت من چۆن ئەزانم ئەو کەسە منی زۆر خۆشەوێ من بەس خەمی ئێمێ بەس ئەو کەسەی کە من ئەوم زۆر خۆشەوێ بەس هەواڵی خۆشی ئێمی هەر بۆ پۆلێنکاریەشە ئەزانم ئەو کەسی کە زۆر زۆر بتوانم پێیەتی و کە منی زۆر خۆشەوێ خەبەرە زۆر ناخۆشەکە بەوەیە وەڵام بە خۆرا ئەم ئەمە ئیسراحەت بەیات. ئەمەش تاقیکردنەوەیەکی باشە دکتۆر بۆی کە بۆت دەرکەوێت زۆر ئەمەی کە زۆر من ئەیڵێم سوپاس. خۆ هەر لە خۆیەوە نەهاتووە ئەمە ئەزموونی ژیان و ئێمەی گەیاندۆتە قسەکەی ئێرەوە. جەنابت. دەستەکانت خۆش بێت دکتۆر زۆر ئەرسەلان سوپاست سەیدزادە ئەکەین. مامۆستای زانکۆ و دکتۆرا لە گەشەپێدانی مرۆیی قسەکردن لەگەڵ تۆیا هەر کاتەکەمان بە خێرایی ڕۆشت بەڕاست. بەداخیشەوە ئێمە خەفەت لە کات ئەخۆین کە لەگەڵ جەنابتا هەمیشە بەکەین سەرکەوتوو بن. دەستەکانت خۆش بێت زۆر بەخێر سوپاس بێی. بۆ ئامادەبوونت سوپاس بۆ وتەکانت.